هاتوومەتە سلێمانی بەدواداچوون لەسەر دۆخی سەگە بێلانەکان لەو شارە بکەم، حەتمەن لەم شارەدا قوربانی هەبووە، خەڵکێکی زۆر زامدار بووە. لێرە ڕێکخراوێکی تایبەت هەیە کە کۆمەڵێک سەگی زامدار لەخۆ دەگرێت، سەرپەرشتی دەکات، بەڵام وەک دەبینن کەسی لێ نییە، قفلێکی لێ دراوە. چەند جارێک هەوڵمدا لەگەڵ ئەو شەڵتەرانەی چەند شەڵتەرێک هەیە خۆبەخشانە کاری لەسەر دەکرێت، لە ڕێگەی عەربە شەڵتەرێکی دیکە هەیە، چووین بۆ ئەوێ، بەڵام بەداخەوە شارەوانی سلێمانی ڕێگەی نەدا کە ئێمە بەدواداچوون لەسەر ئەو پرسە بکەین. بەڵام هەوڵ دەدەین ئەوانەی کە خۆبەخشانە کار دەکەن قسە لەگەڵ ئەو خەڵکانە بکەین و بزانین خەڵکی سلێمانیش سەبارەت بەم کێشەیە چی دەڵێن و بۆچوونیان چییە. پێم بڵێ دۆختان لەگەڵ سەگی بێلانە و بەڕەلا چۆنە؟ وەڵا ئەمەنە زۆر بووە جارێ خاستان لە سلێمانیە ژێکی زیاد لە حەدی تایە ئیتر خۆ هەموو شارۆچکەکان زیادە بڵێنەوە بازیانە ئەڵاییە عەربەتە هەر شوێنێک بگەڕێی لە زیاد لە حەدی تایە بەڵام وەکو سلێمانی باسیەکەین ئەمە باس باسی چواردەوری خۆمان بکەین باوەڕکە ئەوەنە زۆر بۆ ئەڵێ باریوە نازانم ئەڵێی لە چۆن ئەڵێ هەر شتێک لە لە مەرحەلەی بێزارکردن تێپەڕی کردووە زۆر زۆر ئەرێ وەڵا ئیستا من ماڵی پورێک پورزایەکم لەم پشتەوەیە کوڕەکەی شەو چوو بۆ مزگەوت وتی باوەڕکە وایان ڕاو ناوم لە ترسا خۆم بەو شەوە خۆم کرۆ بە ماڵێکی ترە پیاوە ئەرە وەڵا پیاوێک. ئێوە نووسینگەتان هەیە کڕین و فرۆشتنی خانوو دەکەن ئەو شوێنەی کە سەگی بێلانەی زۆر بێ و ئەو شوێنەشی کەم بێ نرخی خانوو تەئسیری لەسەر دەکات؟ تەئسیری هەیە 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 لەبەر کابرا مناڵە گەنێرێ بۆ مارکێتێ بۆ مەکتەب سەگ لە بن دیوارایە بە جارێ 20 بۆیە ڕۆ هەر جارێ ئەم کاکە و دی گەورەش زیڕەی کردووە نۆرەی منداڵە بۆ ڕاستە ئەمە تەئسیری هەیە بە گەورە و بچووک هەر لێی نا، دەترسێت. هەمووی جار بە جار پیاوەکان ئەجا سنگیان دەردەکەنەوە یەک بەڵام کە ژمارەکە زۆر یەک و دوان نییە لەگەڵ دانەی هاو 20 بە دوایەتێ ڕۆژانە مێ لێرە ئەیبینی بەردەوام بەردەوام چارەسەر چۆن دەبێت بەڕای تۆ هەندێک دەڵێن کاکە بیان کوژن هەندێک دەڵێ بیان خەسێنن نەزۆکیان کەن هەندێک دەڵێ کورە بابە کار لەوە دەرچووە. وەڵای ڕاستە فەرمی خوا ئاگادارە یەک بە نسبەت خۆمەوە زۆر بەزەیم بەو شتانە بەڵام لە هەمان کاتا نازانم چارەسەر چییە ئەگەر شوێنێکیان بۆ بکەیت وەکو حوشێکی گەورە و خزمەتیان پێ بکەیت و ئەمانە هەر لە شوێنی خۆیانە ڕاگیریان بکەی لە بەرێ بڵاوە نەکەن و خەڵک زەرەرمەند نەبێ و مناڵی دەترسێ ئەمانە باشترە شوێن دانراوە بەڵام هەر چارەسەری وەعزەکە ناکاتەوە نەوەڵ ئەمەە زۆرە چارەسەری ناکات چارەسەر ئەوەیە کە تۆ دەبێت سەگ هەبێ لە سلێمانی ئەو هەموو خواردنە ئەو هەموو کارمەندە وڵی زۆری ئەوێت یان زۆر زەحمەت ئەرە وڵا زەحمەتە بەڕاستی زەحمەتە تازە دای حاجی گوتی مریش کوشتەکانم دەخۆ بەڵێ بەڵێ چەند جارێک دووبارە بۆتەوە نەبێ بڵێ هەر جارێک دوو جار بووە سە ئەو ماڵی کە تەلەفۆنەکەمان بۆ کرد چەند جارە من ئاگام لێیە مریشکی خواردووە قەلی خواردووە قازی خواردووە تەلەفۆن دەکە دەڵێ ئەمڕۆ ڕەوە سەگێک ئەوەندە قازەیان خوارد ئەوەندە مریشکیان هەر مناڵچیانەیە من ئاگام لێ پەلاماری مناڵچی داوە منداڵیش ئەرە وەڵا وەزعەکە خراپە خراپە دەبێت چارەسەری بکەین. چارەسەر چی تەسەور ناکەم خۆش بێ یانی ئەم سەگانە تەسەور ناکەم هیچ ئیسفادەیەکی بێ بۆ لەم شارە تەسەور ناکەم سوودی چی هەبێ لێ بکرێ یانی ئێستا بە ئەمانە تۆ تۆ باسی لێ بکە هەرچەندە ئێمە ڕێکخراوی تایبەت بە پاراستنی ئاژەڵانمان هەیە زۆر قسە دەکەن دەڵێن ئەوانن جیاواز نین لەگەڵ مرۆڤ ئەوانش ڕوحیان لەبەرە بەس بەڕای تۆ چارەسەر چییە؟ کاکامان تەسەورەکەم سوودی بۆ ناو شار نییە هیچ سوودێکی نییە لە ناوبردن بە قەناعەتی من لە هەموو شتێ باشترە باشترین حەلە یعنی تۆ گەیشتە و قەناعەتەی دەبێت لە ناو ببرێن لە ناوبردنیان بە قەناعەتی من لە هەموو شتێ باشترە باش سوودێکیان نییە تەسەور ناکەم هیچ ئیسفادەیشیان نییە لەوانەیە سوودی هەبێت چونکە هیچ شتێک بەبێ ئەوە دروست نابی بەڵام گەیشتە مەرحەلەیەک کە مەترسی گەورەی لەسەر ژیانی مرۆڤ دروست بەڵێ. ئەگەر لایەنی پەیوەندیدار شوێنێکی باشیان بۆ دابین کە لە گۆڵان و گەڕەکانە نەیەڵێ ئەمە شتێکی باشە بەس ئاخر مەرحەلە ئەگەر ئەمە نەکرێ ئەجا لە ناو بردن. ئەمە سەگێک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، دەیان سەگ لەم شەقامە هەیە. ئێرە چێندەرە، ئێرە هاوینەهەواری سەرچنارە، سلێمانییە. هەنێ هەر گەشتیارێک گەر بیەوێ شوێنێکی خۆش ببێنێ لە سلێمانی دێتە سەرچنار. لە سەرچنار، تەبعەن ئەمن کە دەڵێم سەرچنار ئەوە دیاردەکە لە هەموو کوردستانە، بەڵام لە سلێمانی وەکو دەبینی سەگەکان زۆرن. کاک ملکۆ. سەرۆکی پارتی سەوزە. کۆنگرەیەکی ڕۆژنامەوانیت کرد لە ڕابردوو، باست لە مەترسییەکانی زێدەبوونی سەگ کرد، بەڵام دەڵێن بەو شێوەیەی نییە، کاک ملکۆ ئیشەکەی گەورە کردووە، ئەو خەتەریەتە نییە لەسەر خەڵک، دەڵێن زراوی خەڵکی بردووە. ئەگەر قسەکەی من وا نەبێ، مناڵێ لە شاری زێڕینی هەولێر سەگ گرتی و 18 ڕۆژ مانەوەی لە خەستەخانە و گیانی لەدەستدا، مناڵێکی پێنج ساڵ لە سلێمانی دوێنێکە لە گەڕەکی کانی کوردە کچێکی دوانزە ساڵ لەوێ سەگەی گرێت و باش بووە یعنی خەڵک فریای کەوتووە ئەویش بە دەردی مناڵەکەی هەولێرە چوو دەیان حاڵەتی تر بڕۆن لە خەستەخانەکانی هەولێر لە خەستخانەکانی سلێمانی لە هی دهۆک بڕۆ ڕۆژانە نییە دەیان حاڵەتی گاستنی سەگ نەبێ کە پەلاماری هاوڵاتی داوە ئێمە لەسەر ئاسی هەرێمی کوردستان 300 هەزار سەگی بێلانە هەیە بەس لە ناو هەولێرا 27 هەزار هەیە لە سلێمانی 19 هەزار هەیە ئەوەی کە خۆتان ئەیبینن ئەمە شەقامی سەرچنارە لێرە ئەوە دەیان و سەدان نمونەی تری وا یعنی لە هەولێر لە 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 قەزا و نەحیەکانی لە دوهۆک لە کەرکوک لە هەموو شوێنەکانە. باشە باشە بەس کاک ملکۆ گیان بە قوربان کورە ئەو ڕێکخراوانەی ئاژەڵ دۆست دەرێ شەڵتەرمان کردۆتەوە ئێمە مردووین هێندی خزمەتی سەگی بێلانە بکەین تیماریان دەکەین کاک ملکۆ لەو لای هاتووە خۆی کردۆتە خاوەنی پڕۆژەکە دەڵێ هیچ نەکرا واللە ئێمە ماندوون ئەوان دەڵێن ئێمە زۆر نا ماندووین. ئێمە دەستی ماندووبوونیان ئەگوشین و ئەو ڕێکخراوانە بە بە خۆمانیان ئەزانین ئێمە سوپاسیان ئەکەین ئێمە قسەمان لەسەر ئەو ڕێکخراوانە نییە بەڵام وەزعەکە چارەسەر بووە؟ نا چارەسەر نەبووە ئەوان شوێن دەستیان دیارە ئێمە نەوەکو ڕێکخراو دەیان هاوڵاتی تریش کە دۆستی ئاژەڵ و گیانلەبەر و بە تایبەتی سەگی بێلانە ئێمە تەقدیرەمان هەیە بۆ ئەوان بەڵام ئەوەی کە ئێمە ئیمڕۆ داوای ئەکەین ئەمە ملیۆنەها خەڵک لە هەرێمی کوردستان ئێستا دڵەڕاوکێ و مەترسی دروست بووە لای ئەم سەگانە ئەم سەگانە ئێسا هار بوونە پەلامار ئەدەن یەعنی بۆتە شەڕ. ئێسا قوربان یەعنی ئێمە چلەی ئەو مناڵە نەڕۆیوە ئەمە 20 ڕۆژە کە من قسەت بۆ ئەکەم ئێمە ئەم سەگانە کە کۆ ئەکەینەوە ئەمانەوێ لەسەر شەقام و شوێنە گشتیەکانا باشە نەیانێڵین بەس بودجە بودجە پارە. بودجە لەسەر ئاسی هەرێمی کوردستان بۆ کۆکردنەوەی بەس ئەم سەگانە نزیکەی ملیارێک و 200 ملیۆن لەم پارەی عێراقیی تێ ئەچێ. چارەسەر دەکا. چارەسەر ئەکرێ یەک سەگی بێ بەس لانە. نانی دەدەنێ قەڵەوی دەکەن یانش. نا نا ئێمە ئێمە دووریان ئەخەینەوە ئێمە هەندێ سەگ هەیە بۆ نمونە ئێستا ئەو سەگە تولەی پێ ئەڵێن ئەمە زاکیرەی جارێ کارا نییە زۆر ئەتوانین ئێمە دووری خەینەوە نایەتەوە ناو شارەکان. پێشتر لە نێو میدیادا، سۆشیال میدیادا قسەی زۆر لەسەر ئەوە دەکرا گوایە لە پێنجوین لەم شارەدا سەگێکی زۆر لە سنووری ئێرانەوە هاتۆتە ئەم شارە هەتا ژمارەکەشیان خستبە ڕوو نزیکەی 18 هەزار سەگی بێلانە یعنی وڵاتی ئێران بێتە ئەم شوێنە حەزم کرد لەگەڵ ئەو خەڵکە قسە بکەم بزانم ئەم هەواڵە چەندە ڕاستە چەندە ڕاست نییە ئەو سەگانەی لێرە جارێ بزانین هەیە یان نییە؟ هەیە. هەیە. هەیە زۆرە. زۆرە یان کەمە؟ زۆرە. زۆرە. ئارە وەڵا زۆرە هەمووشی زۆریشی گەڕۆڵ بووە. گەڕۆڵ بووە. ئارە وەڵا. نەخۆش و. نەخۆش و داماو و ئەرەوەڵا گەڕۆڵ بووە زۆری گەڕۆڵ بووە. یانی گەیشتە ئەو مەرحەلەی بڵێن نەخۆشی بڵاو ببێتەوە یان نەبێت؟ ئا لەوانەیە ئارە وەڵا. لەوانەیە. ئارە وەڵا. سەگەکان هی ئێرەن یان هی ئەولان؟ وەڵا هی سنووریان نییە هی ئێرە چێ بۆ ئەوێ هی ئەوێ هەیە بۆ بە ئێرە. کەیفی خۆیان ئا هاتوچۆ کەیفی دەکەن. خۆیان ئارە وەڵا. پاسەپۆرت و شتیان نییە پێویست نییە. نییە نەوەڵا ناو و پاسەپۆرت. هیچ نییە. بۆتە مەرحەلەی بێزار کردن ئەو سەگانە؟ بەڵێ بەڵێ ئەرە وەڵا. بێزار بوونە؟ ئەرە وەڵا زۆر زۆر بێزار بووین. ژمارەیان کە زۆرە زۆر یان زۆرە کەمە؟ وەڵای زۆرە. زۆرە. بەڵێ. پەلامار دەدەن؟ بەڵێ بەڵێ ئەرە وەڵا. پەلاماریش هەیە؟ بەڵێ بەڵێ. بە شەو هاتوچۆ دەکەی تۆ؟ ئەرە وەڵا ڕای وایە ئالێرە لێی بوو ئادەمە تۆقێکی لێ بوو پەلاماری مناڵ و شتیان هەیە زەلامی گەورەشیان هەیە. حسابی مناڵ و زەلامیان بەڵێ بەڵێ هیچ. چارەسەر چۆن دەبێ بە ڕای تۆ چی بکرێ وەڵی باشە؟ چارەسەرە بێ حکومەت هەوڵێکی لە ناو بردنیان بدا یانی چۆن یانی بەڕاستی ڕایان گرین نانی بدەینێ گۆشتی بدەینێ نا حکومەت دەتوانێت شوێنێکیان نەزۆکیان حکومەت کەن دەتوانێت شوێنێکیان بۆ دابین کە دەرزییە بۆیان بەکاربێنن دەرزی نەزۆکی تر ئەو نە زاوزێ ناکا ئەو نە زۆر نابێت نابێت. نابێت بەڵام ئێستا بێ حەد زۆرە یانی بەڕاستی ئێستا لەو کۆڵانانەیە لە زۆر شوێنەکە مناڵ ناوێرێ بێتە دەرەوە بێتە دەرەوە مناڵ لەت و دەڵێن پەتەکە. هەندێک دەڵێن لە ناو ببردرێن هەندێک دەڵێن با نانیان بد تۆ دەڵێ. وەڵایی شوێنێکیان بۆ دروست کردن لە خوارەوە لا جادەکەی باشماخ پار بوو پێرار بوو بڕێکیان کۆ کردو تێیان کردن نەجاحەتی نەهین. نەجاعەتی نەهێنا هەمووی هەفتەیە بوو دوایەوە هەندیس بەرەڵایان کردنەوە بۆ گیان خەڵک ئەونەی تر زۆر بۆتەوە. زۆر بوو. ئارە وەڵا. لە باشماخ سەگ زۆرە یان کەمە؟ وەڵا زۆرە. زۆرە. زۆری واتیا سەگی لەسەر بێلانی سنوور کۆبوونەتەوە. کۆبوونەتەوە ئیتر لەو ناو مەرزا بۆ خۆیان ئەسوڕێنەوە کەس نییە پیاسە خاوەن ئەکەن. کەس نییە خاوەندارێتیان کەس بکا نییە. کەس. زامدار بووە کەس؟ نەوەڵا تێتەکە دانان. ئێستا تو بەس پێم بڵێ ئەو سەگانەی لێرەیە ئی ئەو لایە یان ئی وەڵا خۆمانە؟ هەردوو لا تێکڵاو بێ تێکەڵاو بووە. ئارە وەڵا. زاوزێ ئەکەن. بەڵێ بەڵێ ڕۆژ لە حەد بە دەرچوو. ڕۆژ زیاد ئەبێ. دیاکەن. بەس ناترسی؟ بە شەوا بەیانیا کە ئەچی بۆ مزگەوت کەس ناوێرێ منال ناتوانێ بچێ بۆ مزگەوت بە شەوا. نابی نوێژی بەیانی بکەی. نابێ. نا بەخوا لە نابێ. ترسی سەگ ئەرێ ناوێرێ. خوا ئاگادار ونی تیا نەبێت. ئارە وەڵا زۆری تیا. پڕە. ئەو باخچانە پڕە. بڕۆ خوار ماڵەکانە فولە. یانی حرام بێزار سەگەڵ الله بوونە. حرە بێزار. بڕۆ مناڵ هەر نارە بێ دەرەوە بەیانیان تەلەبە. لە پێنج خەڵکە بێ بیانەوە مەکتەب. دۆخەکە ئاڵۆزترە. هەر ئەبێ ئەوە هەر وایە. و هەموو شوێنە وای لێ هاتووە. پێشبینی چەند دەکەی سەگ لەو لەو سنوورە؟ وەڵا بێ حەدە وەڵای جاری وایە نابژێرێ بە کات کەوتووە بەڵام ناو ماڵەکانیش پڕە ئیسە بە زۆری دەوری قەسابخانەکە ئەچنە خوار قەسابخانەکە بەڵام دەوری سەعات چوار و نیو پێنج ئیتر وردە وردە بەرەو تاریکیا یەنەوە ناو شار جاری وایە 150 جارێ ئەو دەوری قەسابخانە کە یەنە ناو ماڵەکانەوە جارێ بە تۆخە 20 دانە 25 دانە بەیەکەوە بەیەکەوەن باشە کێ خۆراکیان پێ دەدا چۆن دەژینەوە؟ وەڵای دوکانداران هەیە دەم بڵێ مریشک فرۆش و ئەمانە پاشەڕۆکان فڕێی نایەن کۆیەکەنەوە و ئەوانە دەڵێن بە شەو وەزعی ئێرە ئەو هاتوچۆ ناو بازاڕ تیایەتی ناو ماڵەکان تیایەتی من لە ماڵ خۆمان لەوێ عەرزی بەتاڵی تیایە هەر لەوێ هاتوچۆ دەمینێ بە شەو؟ بە جەڵەب یەن یان دە پانزە 20 بە یەکەوە جا بڕۆ بۆ دەشتەی خوارەوە لە تاو سەگ نابێ. یانی ئێستا لە ناو شار نین بەڕۆ؟ چۆن نییە؟ لە ناو شار هەیە؟ لە ناو شاریش هەیە هەیە کەلاوەی خانووکە چەقوی تێ کراوە هەیکەلە پڕە ئەوانە پڕە ئەم ئەمسا بەم ئابم خەتا بڕۆم ناو دێبەرە ئەم باخە ئەوە تایەتی. لەم گۆڕەپانە فراوانەی ئێستا دەبینن، وەک دەبینن ئێستا سنوورێکی باش هەمووی بە بلۆک دیوارێکی باش کراوە، چاوەڕێ دەکرێ ئەو پڕۆژەیە لە ماوەی نزیکی داهاتوودا تەواو بێت، بەڵام پڕۆژەکە بە چ شێوەیەکە، چەند هۆبە لە خۆ دەگرێ، چۆن کاری تێدا دەکرێ، کەی تەواو دەبێ، هەموو ئەو بابەتانە لەگەڵ ئەندازیار ڕەوەز سدیق کە ئەندازیاری پڕۆژەکەیە. کاکە ڕەوەز پێم بڵێ لە کەیەکەوە دەستان بەم پڕۆژە کردووە؟ نزیکەی مانگێکە کاک کامەران دەستمان پێ کردووە. مانگەکە؟ بەڵێ. سەرەتا دەستان بە دیوار دروست بەڵێ سەرەتا دەستمان بە دیوارەکەی کردووە. مەساحەی چەندە ئەمە؟ مەساحەی 20 دۆنمە کاک کامەران. 20 دۆنم. بەڵێ. 20 دۆنم. لێرە ئەمە گۆڕەپان دەبێت سەگەکان لێرە کۆ بەڵێ لێرە کۆ دەکرێتەوە. ئەو سەگانەی کە لەسەر شەقامن ئەلێرە کۆ دەکرێتەوە. هەموو کۆ دەکرێنەوە. باشە پێم بڵێ لەم پڕۆژەیەدا چەند هۆبە لە خۆ دەگرێت چی تێدایە؟ کاک کامەران ئەم پڕۆژەیە لە چەند بەشێک پێک هاتووە. بەشی بەڕێوەبردن، ژووری کرێکارە، ژووری حەڕەسە، ژووری عەمەلیاتە، بەشی عەمەلیاتمان هەیە، ئەو سەگانەی کە لە دەرەوە لەسەر شەقامەکان دەهێندرێن، تەبعەن لێرە عەمەلیاتیان لۆ هەیە دەکرێتن. نەخۆشە؟ بەڵێ هەیە نەخۆشە، لە ناو قەفەس دادەنرێ، لە پاشان عەمەلیاتیان لۆ دەکرێ، نەزۆک دەکرێن، لە بەس پاش نێرەکان؟ بەڵێ، بەڵێ، نێرەکان نێرەکان نەزۆک هەر دەکرێن. هەموویان نەزۆک دەکرێن. بەڵێ. هەر لێرە دەمینێنەوە؟ بەڵێ لێرە دەمیننەوە. زۆر باشە. کەوایە ئێمە نزیکەی پێنج بەشمان دەبێت لێرە؟ بەڵێ بەڵێ بەشی سووتێنەریشمان هەیە بۆ ئەو سەگانەی کە مردار دەبنەوە دەبێ بسووتێندرێ. چەند سەگ لە خۆ دەگرێ ئەوەندەی کە تۆ تەوەقوع بکەی؟ ئیحتیمالی هەیە کاک کامەران 10,000 سەگ لە خۆ بگرێت. 10,000 لە بۆ 15,000 لە خۆ دەگرێت. دەتوانن لێرکانە بیان حەوێنەوە لێرە. بەڵێ. خواردن و خواردنیان پێ دەدرێ، شوێنی ئاو خواردنەوەیان بۆ دروست دەکرێتن، یعنی هەموو شتەکی تێدایە. یەکەم پرۆژەیە ئەمە. یەکەم پرۆژەیە لە کوردستان. هەتا ئێستا ئەو جۆرە پرۆژانە نەکراوە؟ نەکراوە، لە عێراقیش نییە کاک کامەران ئەو پرۆژەیە. کەی تەواو دەبێ؟ کەی تەواو؟ نزیکەی دوو مانگ هەتا دوو مانگیکە تەواو دەبی ئینشاڵڵا. دوو مانگی تر؟ بەڵێ. تەبعەن کێشەی سەگی بێلانە و بەڕەلا لە نێو هەرێمی کوردستان تەنیا لە پارێزگای هەولێر، سلێمانی، دهۆک یان شار و شارۆچکەکانی کوردستان نییە. بەپێی ئامارەکان لە بەغدا زیاتر لە 300,000 سەگی بێلانە هەیە، یانی لە زۆربەی پارێزگاکانی عێراق کێشەیەکی یەکجار گەورەیە. هەندێک پڕۆژە هەبوو باسیان لەوە دەکرد لە هەرێمی کوردستان ئەگەر بیانەوێت کێشەی سەگی بێلانە چارەسەر بکەن پێویستی بە زیاتر لە 5 ملیۆن دۆلاری ئەمەریکی دەبێت. ئەم پڕۆژەیە بە بودجەی 400 و یعنی زیاتر یان کەمتر ئەوە حیساباتی پارێزگای هەولێرە 450 ملیۆن دیناری عێراقیان بۆ تەرخان کردووە. من ئێستا قسە لەگەڵ دکتۆر مامەند محەمەد دەکەم بەڕێوبەری ڤێتەرنەری هەولێرە بزانم بەڕاستی دکتۆر کەمە باسی پڕۆژەیەک دەکەین لەوانەیە خەڵکێکی زۆر دایە حاجی و مام حاجی و گەنج و منداڵان دڵیان خۆش بێ بەوەی کە ئەم پڕۆژەیە ئەمە کێشەی سەگی بێلانە لە شەقامەکانی هەولێر چارەسەر دەکا یاخود نا؟ ئێمە تەبان ئەو بیرۆکەیە بە سوود وەرگرتن لە تاقیکردنەوەی زۆر لە وڵاتانی جیهان تەبان بنیات نرایە. ئەگەر بێت و ستافی ڤێتێرنەری با بلێم بە ڕێژەکی باش بیتن هاوکاری لایەنەکان هەبیتن تا ڕادەیەکی زۆر باش دەتوانرێ با بڵێم چارەسەری سەگی بێلانە لە سنووری پارێزگای هەولێر بکرێ بەڵام کاتی دەوێت بەڵێ گەشببینم کاتی چییە کاتەکە زۆر مهمە بەڵێ لەبەر ئەوەی ژمارەی سەگی بێلانە لە سنووری پارێزگای هەولێر ژمارەکە هەرچەندە ئاماراکی وردمان نییە بەڵام تەقدیر دەکرێت زیاتر لە 20 25 هزار سەگی بێلانە هەبی فەتووی ئەو نەشتەرگەریانەی کە لێرە ئەنجام دەدرێ بە ڕۆژەک و دوو ڕۆژ ناکرێ کاتی دەوێ. هەر هەموویان کۆ بکرێتەوە؟ نەخێر هەمووی کۆ ناکرێتەوە، ئێمە ڕۆژانە لایەن تیمەکانی شارەوانی و بە هاوکاری با بلێم لایەنی ڤێتێرنەری سەگەکان ڕۆژانە دەستگیر دەکرێن دەگوازرێنەوە لە بۆ ئەو هەر خۆتان سەرپەرشتی گرتنی ئەو سەگانە دەکەن؟ شارەوانیش لەگەڵمان. ئەی هاوڵاتی؟ هاوڵاتیەک کاکە دەرێ بێزارە بەخوا ئیستا گەیشتە مەرحەلەی ئەوەی ببێتە شەڕ جەنگ دروست بێت یانی گەیشتە مەرحەلەی کاکە خۆت دەزانی ئاگاداری دکتۆر یانی ئەوە چەند کەس بۆتە قوربانی منداڵ ئافرەت پیاوی بەتەمەن ئێستا جەنگێک دروست بووە خەڵکێک دەیەوێ ئەم سەگانە زۆ بگرێ و لە کۆڵی کاتەوە دەتوانێت دواتر بەڵێ کاک خۆشی ئەو کارە کامەران بکات؟ ئێمە ئێمە داوامان لە هەموو لایەنە کردیە هەتا بە خۆبەخش تەنانەت داوامان لە کۆلیژی ڤێتێرنەری زانکۆی سەلاحەدین کردیە، لە ڕێکخراوە ناحکومییەکان کردیە، لە لایەنانی تر کردیە، بە شێوەی خۆبەخش هاوکاری کردن لە دەستگیرکردن و حەتتا نەشتەرگەرییەکانیش یارمەتیمان بدەن هەتا پرۆسەکە بتوانرێت بە سەریعی بەڕێوە باش بچیتن. ئەگەر هاوڵاتیەک ویستی سەگەکان کۆبکاتەوە لێی وەردەگرن لێرە؟ بەڵێ ئەکیدە لێی وەردەگرین. ئاگادار بن بەڕێزانم هاوڵاتیان دانیشتوانی هەولێر یانی ئەمە هەرچەندە ڤێتەرنەری و لایەنی پەیوەندیدار هەڵدەستن بە کۆکردنەوەی سەگە بێلانەکان بەڵام ئێوەش دەتوانن لە داهاتوو کەی تەواو دەبێ ئەم پڕۆژەیە گوتیان دوو مانگی تر ئیشاڵا بکەوێتە بواری جێبەجێکردن. ئێمە نزیکەی بینایەکان خەریکە تەواو دەبی بەس پێداویستیەکانیش پاش ئەو قۆناغە دابین دەکرێت بەڵام سوتێنەرەکە دادەنرێ شوێنی قەفەزەکان وەرگرتنی سەگ و جێگای نەشتەرگەری و دانانی با بلێم پێداویستیەکان بکرێ هەروا یانی تەخمین دەکرێتن کە لە خیلالی دوو مانگە چیت ئیشاڵە دەست بە کارەکان زۆر بکرێ. ئیدارەی پارێزگای هەولێر کە ئەمە زوو زوو تەواو ببێ. بەڵێ بەڵێ ئا. ئیشتان چ دەبێ؟ چ لەگەر سەگەکان دەکەن؟ یانی نەشتەرگەری. دەڵێن نەشتەرگەری دەکەین بەڵێ. بەس نێرە یاخود مێ؟ هەردووکیان. هەردووکیان. هەردووکیان دەکرێتن لەبەر ئەوەی ئەگەر لەسەر یەکێکیان کار بکەی ئەوە لە دەرەوەی شێلتەر بابرم زۆربوون هەر لە زیادبوون دەبیتن لەبەروە ئێمە هەڕەمەکی سەگەکان دەستگیر دەکرێن لێرە هەریەک بە شێوەی خۆی با بڵێم هەشتەرگەری بۆ ئەنجام دەدرێت. هەر کەسێک کە تووشی حالەتێک دەبێ ڕووداوێک دەبێ دێتە چەند نەخۆشخانەیەک لە هەولێر کە حکومیە ڕۆژهەڵات و ڕۆژئاوا لێرە دکتۆرێکی بەڕێز هەیە حەز دەکەم کە ئەو ئێستا خەفەرە هەر حالەتێک لەو ناوچەیە ڕوو بدات دێتە لای ئەم دکتۆرە بەڕێزە دکتۆر ئیمان سڵاوت دەبێ ماندوو نەبی ئەمڕۆ حالەتی گاز گرتنی سەگمان هەبووە یاخود نا؟ هەتاکو ئێستا نا نەمان بووە. نەبووە؟ نەبووە. لە بەیانیەوە نەبووە؟ نەخێر. ئەی دوێنێ، پێرێ، بەستر پێرێ؟ هەبووە ئەکید. ڕۆژانە حاڵەتمان دەبێ ئەگەر ڕۆژانەش نەبی لە هەفتەکدا چەند ڕۆژێک هەمانە حاڵەتی گەستنی سەگ. ڕۆژانە دانە دوو دانە هەیە دێنە لامان بە گوێرەی مەترسی سەر نەخۆشەکەی مەترسی زۆریان کەمە چارەسەری پێویست وەردەگری و دەرزی تایبەت بە گەستنی سەگیشمان هەیە پێ دەڵێن دەرزی گوزاز کە لەناو خەڵک بۆ بەناوبانگە. پێداویستەکانمان هەیە. دێمە سەر ئەوەی ئێستا زۆر کەس هەیە دەڵێ پەلاماری سەگ هەندێک جار زۆر بەسیتە هەر ئەوەتە گەزەک دەکا و دەڕوا. حالەت هەبووە گەیشتبیتێ دۆخێک کە مەترسی بێ؟ لەسەر ژیانی ئەو کەسە؟ ئەکید کاتێک کە هەندێک حاڵەتمان هەیە کە زۆر بە توندی و زۆر بە ناخۆشی مەسەلەن هەتا ژێر پێستەکەش گازی لێ دەگرێت لە زۆر شوێنی جەستەیدا لەو حاڵەتەدا مەسەلەن ژەهرەکە بە هەموو لەشیدا بڵاو دەبێتەوە ئەو یعنی ژەهرە سەگ گازگرتنی ژەهرە بڵاو دەبێتەوە ئەکید یعنی ژەهری تێدایە لیکەکەی ژەهری ئەکید لە لیکەکەیدا هەیە بڵاو دەبێتەوە بە جسمیدا ئەگەر لە کاتی پێویستی خۆیدا چارەسەر وەرنەگرێت و دەرزیەکە بەڵام دکتۆر هەندێک کەس کە ئاژەڵ دۆستە گۆشتی پێدەدا جاری وا هەیە ماچی دەکا هەر ئەو سەگانەی کە بێلانەن لە باوشی دەگرێ ینی لەوانەیە لە مەترسیەکەی ئاگادار نەبن ئەکید لە لیکەکەیدا ژەهرێ بڵاو دەبیتەوە. حالەت هەبووە تەئسیری لێ کردبی لێرە منداڵ ئافرەت بەس. ئەگەر زۆر بە توندی بیتن و تاخیر کرابی لە کاتی پێویستی خۆی چارەسەری وەرنەگرتبی. کامە زیاتر پەلاماری دا منداڵ یان ژن یان پیاو ئەوەندەی تۆ بینی بێت؟ منداڵ زیاتر پێوە دا. منداڵ. منداڵ. سڵاوتان لێبێت دکتۆر چۆنی باشی دکتۆر دکتۆر سەگ پەلاماری داوم سەگ منی گەستووە گازی لێگرتووم دەمەوێت بزانم دەرزیمان هەیە یاخود نییە وەڵی دەرزی ینی خۆ دەزانی قەپی سەگ زۆر زۆر پیسە ینی لەدانی سەگ بۆچی بەکاردی بۆی ینی گۆشتی بۆگەنی و شتی پیسی پێدەخوا زۆر زۆر پیسە ینی پیسە زۆر زۆر پیسەوە دەبێ برینەکەەوە هیچ تاقیم دەکرێ و تۆ بەس پێم بڵێ جارێ دەرزیەکەمان هەیە یان نییە دەرزەکە سێ جۆر دەرزی دەوێت هەمانە سێ جۆر دەرزی یەکێکمان لێ دوومان نییە ئەها کا بچین تەمەشاکی بکەین دکتۆر یعنی لە هەر قاپ گرتنێک گاز گرتنێک یعنی شەرت نییە یەک دەرزی بووی سێ جۆر دەرد ئەیتی ئێسێکی ئەوە هەر دەوێ باشە جۆ جگە لە ئەیسێتەکە بە پێی وەزنی نەخۆش شخصەکەیە ئەگەر قەپی لە سەرێ دابێ مەسەن لە دەستیان لە شانیان لە ملی ئەوە دەبێت سیرەمی لێ بدەین بۆ هەر 20 کیلۆگرامێک دەرزیەک سیرەمی لێ دەگرین یعنی ئەگەر کەسێک شخصێک وەزنی 80 کیلۆ بێ هاتە ئێرە سەگ گەزی لێگرێ گەزی لە شانیدا یان گەزی لە سەریدا یان لە ملیدا ئەو پێویستی بە چوار دەرزی لە سیرەمەکەیە پاشان چوار دەرزی لە ڤاکسینەکە یعنی ATS anti tetanus ی دەوێت وابزانم دەرزی anti-rabies ڤاکسینی دەوێت و anti-rabies سیرەمشی ئێستا مە یەک دانەمان هەیە. ئێستا ئێمە بەس سیرەمەکە ڤاکسینەکە ئێستا من ئەگەر ئەو دەرزەیە فقط سیرەمەکەیمان باشە کەوایە ئێستا ئەو دەرزیە من دەبێ لە خۆ بدەم؟ ئەو دەرزیە دەبێت لە خۆ ئێستا بە پەلەیە. ئێستا بە پەلە دەبێت دوو دەرزی لەوەی لە خۆ دوو دەرزی دوو دەرزی دەبێت جا ئینجاش پرۆگرامت بۆ دادەنێین دوو دەرزی تریشت دەبێت هەر لێرە لێ دەدرێ یان دەبی لە دەرەوە بین؟ لێرە لێ دەدرێت تەبلەت بۆ دروست دەکرێ و وەرەقەت لێ ئەو دەرزیانەی کە نیتانە لە دەرەوە هەیە خۆ وەڵی زەحمەتە ئەویش نییە ئەوە زەحمەتە زۆر حکومەتی عێراق وابزانم حکومەتی عێراق دەبێت دابین بەڕاستی ینی دەبێ وە حکومەتی عێراق دابین حکومەتی عێراق دەبێت باشە پێم بڵێ ئەوە کە دەرزی دەدەن بە خەڵک ئەوە با ئەوە نەبێ قەپاتی کەینەوە کە دەرزی دەدەن بە خەڵک حتمما ئامارێک دەنووسن خەتێکی لێ دەدەن هەز دەکەم ئەو ئامارە ببینم بزانین ئەوەی ئەو مانگەیە ئەوە هین ئەو مانگەیە هەموو مانگێ وەرەقەی لە یەکی مانگ لە یەکی مانگۆ هەتاکو ئەمڕۆ ئەوە تا حوتی مانگ بڵین تا حەفت ڕۆژ وەرگین بۆ نمونە حەفت ڕۆژ وەرگین. ئەو ڕۆژ ئەو ڕۆژ حالەتێک هەبووە ئەو ڕۆژ هەبوو ئا ئەوڕۆ دانەیەک سەگ پەلاماری دا. ئاوە ئەو ڕۆژ سەگ پەلاماری دا. حەفت ڕۆژ 51 دەرزی سەگ. ئەی چەند حالەت هەبووە دەزانن؟ حالەتەکە ئا وچە 51 ینی تقریبا 12 حالەت دەکا. 12 حالەت. 12 حالەت لە ماوەی لە ماوەی حەوت ڕۆژدا. یانی ئەگەر دابەشی بکەین 12 حالەت یعنی تقریبا مانگی 50 تا 60 کەس دێتە ئێرە بەس نەخۆشخانە ئەم نەخۆشخانەی ئێرە یعنی والله زۆر زۆر کارەساتی گەورە یعنی بەڕاستی من چەند جار داوا دەکەین یعنی بێم بۆمان دێ بەس ئەوەش دێ کەم دێ چۆن مامەڵە لەگەڵ سەگێک دەکەی یعنی ڕەوە سەگێک هەر ڕابکەی باشە وەڵی جان وەڵی نەترسی باشە جارێکەمیشت نەترسی باشە ئەوانەی کە زۆر بەسێ هەر زوو زوو بەدوار دەکەوێت یەکەم شت دووەمین شت نابێ خواردنیان بۆ دانێن نێزیک ماڵ هەندێک کەسێ خواردنیان بۆ دادەنێ یعنی مەمومان بە حەز دەکەن ینی لەگەڵ ئاژەڵەکان هەستکەوتی باش بکەین بەڵام ئەو سەگانە یان شتی مەترسیدارن یعنی ئاژەڵی دڕندەن ناکرێت تۆ بڕۆیت نزیکی بێتەوە خواردنی پێ بدەی گەمەی لەگەڵ بکەی ئەوە دڕندەیەوە فێر نەبووە لەگەڵ لەگەڵ بەشە هەرس هەبووە خەڵکێک پێم وایە خواردنشی بۆ داناوە دواتر پەلاماری داوە سەگێکی دڕندەیە لێ پەلاماری دەدا گزەی لێ دەگرێت و خاصەن قەپی لای سەرێ لای ملی لای شانی ئەو ئەپەر منطقی ئەپەر زۆر خەتەر زۆر خەتەر عادی گەر سەگ پەلامارتی دا تا بتوانی ئەو منطقەی بپارێزی باشترە دەستت سنگی شانت ئەوانە یعنی تا بتوانی ئەوانە بپارێزی باشترە ئامانجی بەرنامەکەمان ئەوەیە هۆشیاری بدەین بە هاوڵاتیان کە زۆر کەس پێی وایە ئەو سەگانەی بێلانەن پەلاماری مرۆڤ نادەن، بە پێچەوانەوە بە پێی ئامارەکان لە هەولێر، لە سلێمانی، لە دهۆک، لە قەزا و ناحیەکان بینیتانە ئێمە هەتا سەردانی ناوچە سنووریەکانیشمان کرد ئەزمەیەکی یەکجار گەورەیە. ڕاستە شەڵتەریش کراوەتەوە، شەڵتەر هەیە، بەڵام ئەوەی کە من وەکو ڕۆژنامەنووسێک بەدواداچوونم کردووە نموونەی سلێمانی و نموونەی هەولێرش وا دروست دەکرێت نابێتە هۆکاری بنەبڕکردنی ئەم کێشە گەورەیە، پێویستە لایەنە پەیوەندیدارەکان کۆبنەوەی جدی بکەن، چونکە وەک دەبینی ئامارەکان باس لەوە دەکەن ڕۆژانە دەیان حالەت لە هەرێمی کوردستان تۆمار دەکرێت و ئامارەکانیش لە زۆربەی نەخۆشخانەکان دەشاردرێتەوە ناخرێتە سەر مینبەری میدیاکان و بۆ ڕای گشتی بڵاو بکرێتەوە ئومێد دەکەین ئەم جارە لانی پەیوەندیدار بێتە سەر هێڵ بە جددی ئەم کێشەیە چارەسەر بکە بە پێچەوانەوە دۆخەکە بەرەو ئاقارێکی خراپتر هەنگاو دەنێت تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بەخواتان دەسپێرم.